سڵاوتان لێبێ خوێنکارانی زۆر زۆر بەڕێزم، ئەزیزانی من، مامۆستا سامان عەبدولڕەحمان ئەحمەد لەگەڵتان ئەبم بۆ شیکارکردنی چەند پرسیارێکی جوان و ڕێک و پێک، بەڵام تکاتان لێکەم سەیری ئەم پرسیارانە بکەن و ئیسفادەیان لێکەن پشت بەخوای گەورە. بۆ نمونە یەکێک لە پرسیارەکان ئەم دوو وێنەمان داوە، ئەم وێنەی خوارەوە وێنەی G یە، ئەو وێنەی سەرەوەش وێنەی F ە. داوا چیم کردووە؟ کوتومە ئەگەر ئەم کەرتە باشە یەکسان بێ بە نرخی 4، ئایا بەهای A چەندە؟ ئایا بەهای A چەندە؟ سەیرێکی برای خۆت کە بزانە تۆ چۆن دەست پێەکەی. F ی A کە بنووسەرەوە، ئەوە F ی A کەمان نووسیەوە زائیدەن ئەم سێش وەک خۆی بنووسەرەوە. سەیری وێنەکە بکە، سەیری وێنەکە بکە بزانە بەرامبەر نرخی 4، چونکەم ئەوەی ناو کەوانە X ە، بەرامبەر 4 نەخشەی G یەکە چەندە؟ باشە ئەگەر دیقەت بگرم سەیری نەخشەی G یەکە ئەکەم ژمارە چەنە دۆزمەوە؟ 4ە دۆزمەوە، کەواتە ئەلێرە بەر وێنەکە ئەکەوێت، کەواتە ئەم خاڵە بریتیە لە 4 و 0. وایە بە قوربان؟ کەواتە ئەگەر X ەکەی نرخەکەی 4 بێت ئی G یەکە ئەوە Y ەکەی 0ە، کەواتە ئەلێرە ئەنووسم 0. ئینجا سەیری خوار کەرتەکە ئەکەم، دووەکە دەستکاری ناکەم، ئەو ناقسەن سێیە سەیرەکەم بزانم بەرامبەر ناقسەن سێ F چەندە. F ئەمە ناقسەن سێمان دۆزیەوە. ئەگەر دیقەت بگرم بڕۆم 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 بۆ سەرەوە بۆ F ەکە، کەواتە لە کوێ بەر F ەکە ئەکەوێت؟ لە دووە، کەواتە F ی ناقسەن سێکە وەڵامەکەی بوو بە دوو. باشە بە قوربان. زائیدەن ئەم جارە ئەگەر X ەکەمان ناقسەن یەک بێت بەڵام نەخشەی G چەندە؟ نەخشەی G یەکەمان بابزانین چەندە؟ ناقسەن یەک دەدۆزینەوە، دێین بۆ نەخشەی G یەکە. ئاگادار بە کاتێک دێین بۆ نەخشەی G یەکە ئەلێرە بەر نەخشەی G یەکە ئەکەوێت، کەواتە ناقسەن سێیە. باشە بە قوربان، ئەمەشیان بریتە لە ناقسەن سێ. ئەمە یەکسان کەین بە 4، خۆی وتوێتی یەکسانی کە بە 4. F ی A کە وەک خۆی ئەنووسمەوە، سێ کەڕەتی 0 0 ئەکات، ئەوە نانووسم، دوو کەڕەتی دوو 4 ئەکات، 4 کەمی سێی کە ئەکاتە یەک، یەکسانە بە 4. ئەلێرە ئێستا فکرەی پرسیارەکە ئەلێرەیە. باشە بە قوربان، ئێستاوە هەر ژمارەیەکی تر بووە دوولا و دوونێوانمانەکە لەگەڵ ئەو چوارە. فکرەی پرسیارەکە ئەلێرەیە بۆی بزانین نرخی ئەو A یە چەندە. سەیری کە ئەزیزانی من، ئەم A X ە، باشە ژمارەکەی دەرەوەش Y ە. ئێستا کانە Y ەکەی داوە بە تۆ، بەڵام چی دیار نییە؟ ئەم نرخی X ە دیار نییە کە A یەکەیە. بابزانین ئەم A یە چەندە. مادام وتویەتی F ی A، بچۆ ژمارە سەیری ژمارە چواری Y بکە بۆ F، سەیری ژمارە چواری Y بکە بۆ F. ئەوە ژمارە چوارمان دۆزیەوە بۆ F ەکە. خەتێک بە ناو ژمارە چوارەکە بێنە کە سەیری کە ئەلێرە وێنەکەی بڕی، ئەلێرە وێنەی F ەکەی بڕی. کاتێک دێمە خوارەوە کەواتە وەڵامی X ەکەی چەندە؟ ناقسەن یەکە. کەواتە کاتێک خەتێک بە ناو چوارەکە ئەکێشم ئی Y ەکەی لە لێردا وێنەکە ئەبڕێت، کەواتە X ەکەی بریتە لە ناقسەن یەک، کەواتە X ەکەمان بریتە لە ناقسەن یەک. باشە بە قوربان، وەڵامی X ەکەمان چەندە؟ ناقسەن یەکە. خۆشەویستانی دڵم، دێینە سەر پرسیاری دووەم. باشە ئەزیزانم، دێینە سەر پرسیاری دووەم. جوان جوان دیقەت لەو پرسیارە بگرن. ئەم وێنە وێنەی G یە، ئەم سەرەوەش وێنەی F ە. داوا ئەم سێ خاڵەی لێکردووی، ئەڵێ F ناقسی G ناقسەن سێ. واتە ئەزانی ئەمە بەمانای چی دێت؟ یعنی دوو نەخشەکە کەم ئەکەیتەوە و لە شوێنی هەر X ێک ناقس سێدا ئەنیت. واتە F ی ناقسەن سێ ناقس G ناقسەن سێ، ئەوە بۆ مانایە دێت. باشە بە قوربان، ئەمە زۆر زۆر ئاسانە. سەیرەکەین بزانین ناقسەن سێ F ەکەی چەندە. ئەمە ناقسەن سێمان دۆزیەوە، ئەچین بۆ F ەکەی، ئەڕۆین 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 ئەلێرە بەر وێنەکە ئەکەوێت، کەواتە وەڵامەکەی چەنەکات؟ چوارەکات. ئەمە چواری کرد، ناقسەکە ئەنووسمەوە، کەوانێک ئەکەمەوە. ئەم جارە ناقسەن سێ بۆ G، ئەمە ناقسەن سێکەمان دۆزیەوە، دەوەرە خوارەوە بۆ نەخشەی G. باشە ئەلێرە وێنەکەی بڕی، ئەلێرە وێنەکە بڕی، کەواتە Y ەکەی چەندە؟ Y ەکەی ناقسەن چوارە. ئەلێرە ناقسەن سێکە دێمە خوارەوە نەخشەی G یەکەمان ئەوێت ئەکاتە ناقسەن چوار. ئەم دوانە بە حاسیبە کۆبکەرەوە وەڵامەکە یەکاتە هەشت. باشە بە قوربان، ئەمە ئەم. اینجا پرسیاری دووەم داوا بواری F ی کردووە. زۆر زۆر ئاگاداری بواری F ن، چونکم ئەم بازنە بازنەیەکی بەتاڵە. ئاگادار بن ئەم بازنە بازنەیەکی بەتاڵە. بابزانین چۆن بواری ئەم جۆرە نەخشانە بدۆزینەوە. خوێنکاران زۆر زۆر بە جوانی گوێ بگرن. من فێرم کردوون پێشتر بوار بریتە لە نرخی X. بوتوێتی بۆ کام نەخشە؟ بۆ نەخشەی F ەکە. لە چەپەوە دەست پێ ئەکەم بۆ ڕاست. ئەها با ئەمە بکەم بە نەخشەیەکی سوور، ئەو نەخشەی F ە بکەم بە نەخشەیەکی سوور. باشە بۆی جیای بکەنەوە. ئەم نەخشە سوورە. نەخشەی چییە؟ نەخشەی F ەکەیە. با بزانین بوارەکەی دیاریەکەین. بوارەکەی با بزانین لە کوێوە دیاری ئەکرێ. بواری F مان دەوێت. بەس جوان جوان گوێ بگرن. سەیریکە بوار لە چەپەوە سەیرەکەم بۆ ڕاست. واتە چەپی ئەلەم خاڵەوە دەستی پێکردوە کەواتە X ەکەی ناقسەن چوارە. چونکم بوار X ە. واتە لە چەپەوە لە چەپەوە بۆ ڕاست ئەتوانم بڵێم لە دەستپێکەوە بۆ کۆتایی. دەستپێکەکەی کە ناقسەن چوارە بۆچی ماوەکە بۆچی کەوانەکە ڕووی تێکەم لەبەرەوەی خاڵەکە پڕکراوەتەوە ئیتر ئەڕوا دەڕوا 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 ئەلێرە بازنەکەم بەتاڵە کەواتە لە ناقسەن چوارەوە بۆ یەک بەڵام یەکەکە پشتی تێکەم لەبەرەوەی لێرە ئەم بازنە پڕ نەکراوەتەوە ئینجاکانە یەک بگرێت دیسان لە یەکەوە دەستی پێکردۆتەوە وتمان ڕووی تێ ناکەین کەوانەکە باشە لێکەوە دەستی پێ کردۆتەوە بابزانین بۆ کوێ ڕۆشتوە بۆ ئە ئێرە ڕۆشتوە کەواتە ژمارەی X ەکەی چەندە سێیە باشە بە قوربان کەواتە ئەتوانم بڵێن یەک بگرێت ئاوا کەوانەکە بنووسم جوانترە لێکەوە بۆ سێ بەڵام بۆچی بۆ سێیەکە ڕووی تێکەم لەبەرەوەی خاڵەکەی ڕەشکراوەتەوە کەواتە لە دەستپێکەوە بۆ کۆتایی لە چەپەوە بۆ ڕاست بەس بوار X ە لە ناقسەن چوارەوە دەستی پێکردوە هەتاوەکو بۆ یەک یەکەکەم پڕ نەکراوەتەوە ڕووی تێناکەم یەک بگرێت لێکەوە دەست پێکاتەوە پشتی تێکەم هەتاوەکو ژمارە سێ ئەوە ئەبێ بە بوار باشە بە قوربان ئەم جارە چیمان دەوێت مەودای G مان دەوێت مەودای G بۆ مەودا سەیری سەر تەوەرەی Y ئەکەم بەڵام لە کوێوە بۆ کوێ لە خوارەوە بۆ سەرەوە. سەیرەکەم خواری خوارەوەم پڕ نەکراوەتەوە باشە چونکە مەودا نرخی وایە کەواتە ئاواکەم لە چەنەوە دەستی پێکردووە لە ناقسەن پێنجەوە دەستی پێکردووە بەڵام بۆچی کەوانەکە ڕووی تێناکەم لەبەر ئەوەی پڕ نەکراوەتەوە لە ناقسەن پێنجەوە دەستی پێکردووە وایە هەتاوەکو خاڵەکەی سەرەوە چونکم ئێمە مەودا ئەڵێین لە خوارەوە بۆ سەرەوە باشە کەواتە خوارەوەی ناقسەن چوارە سەری سەرەوەشمان بریتە لە سێ ئەم خاڵە Y ەکەی بریتیە لە سێ پڕیش کراوەتەوە و کەواتە ڕووی تێکەم. باشە بە قوربان ئەمە پرسیاری دووەم چاوەڕوانی پرسیاری سێیەم کەن. پرسیاری سێیەم ئەم پرسیارە تەقریبەن شێوەی پرسیاری وزاریە بەس ئاگاداری ئەم جۆرە پرسیارانە بن. باشە بە قوربان ئەمانەش زۆر زۆر جوانن ئەڵێ وەستایەک 10,000 دینار دەداتە شاگردێک لە بری خواردن و پشوودان و 350 لە بری هەر ئوتومبێلێک کە چاکی دەکاتەوە ئەلێرە بوەستە. سەیری کە ئەمە ئەم پرسیارە دەقیانە ئەتوانم بە دوو یاسا بکەم ئەتوانم دوو خاڵ دروست کەم و پاشان یاسای لاری و خاڵ دروست کەم بەڵام ئەشتوانم ئەو پرسیارە دەقیانە بەو یاسایە بکەم بە یاسای لاری و یەکتر بڕین بکەم Y یەکسانە بە M X کۆی B. بیەکە وەستایەک ڕۆژانە هەزار دینار 10,000 عەفوەن 10,000 دەداتە شاگردێک واتە ئەمە بە نەگۆڕی دەیداتێ بۆچی ئەم دە هەزارەی دەداتێ بۆ خواردن و پشوودان دیارە وەستایەکی زۆر زۆر پیاوانە بۆ ئەوە بیەکەیە لەبەرەوەی ئەوە نەگۆڕە ئەها ئەوە ئەوە ڕۆژانە ئەمەندە هەزاری ئەداتێت کەواتە ئەوە دە هەزاری دا بە بەچی بە شاگردەکە ئەمجا کوتویەتی 350 دینار لەبری هەر ئوتومبێلێک کە چاکی دەکاتەوە ئیتر یەک ئوتومبێل چابکاتەوە ئەمەنەی پارە ئەداتێ دوو ئوتومبێل چابکاتەوە ئەڵێی دوو کەڕەتی ئەوەندە سێ ئوتومبێل چاکاتەوە کاتە مادام ئەوە هەر ئوتومبێلێکی تایە ئەمە لاریەکەیەتی یعنی دەگۆڕێت لاری تێگرای گۆڕانە دەگۆڕێت کەواتە ئەو 350 ئەو 3500 چییە ئەوە وا لاریەکەیەتی کەواتە 3500 X. ئەمە چیمان دروست کرد هاوکێشەکەمان دروست کرد باشە بە قوربان یەک جاریکە با بۆتان بڵێمەوە B ەکە نەگۆڕەکەیە هەر کیلۆمەترێک کە دەیبڕ هەر ئوتومبیلێک کە چاکی دەکاتەوە کاتە ئەو دەگۆڕێت لەوانەیە ڕۆژی یەک دانە چاکاتەوە دوان چاکاتەوە سیان چاکاتەوە ئیتر ئەوە تێگڕای گۆڕانە واتە لاریە ئەمە لاریەکەشمان دۆزیەوە ئەمە هاوکێشەکەمان دۆزیەوە ئەجا وەرە سەر بەشی دووەمی پرسیارەکە ئەڵێ وەستاکە ڕۆژێک 45 هەزار دیناری بە شاگردەکە دا، ئایا چەند ئوتومبێلیان چاکردۆتەوە؟ سەیری کە وەستاکە ڕۆژێک 45 هەزار دیناری بە شاگردەکە دا، ئایا چەند ئوتومبێلیان چاکردۆتەوە؟ کەواتە X ەکەی دیار نییە. ئەم ژمارە گەورە ژمارەی Y ە. کەواتە لە شوێنی ئەم Y ە 4500 دائەنێم، 45 هەزار دائەنێم، X ەکەی ئەدۆزمەوە. باشە بە قوربان. ئەڵێم چی؟ لە جیاتی Y ەکە ئەنووسم 45 هەزار یەکسانە بە 3500 X زائیدەن 10,000. ئیتر لێرە ژمارە بیبە بۆ لای ژمارە و. هێماش بیبە بۆ لای هێما. ژمارە بیبە بۆ لای ژمارە. ئەمە بیبە بۆ ئەو بەر ئەکاتە 35 هەزار. چونکم 45 هەزار ناقسی 10 هەزاری کە ئەکاتە 35 هەزار. یەکسانە بە 3500 x. هەردوو لاکە دابەشی 3500 کە ئەبێ بە 35 هەزار دابەشی 3500. کەواتە وەڵامەکە چی ئەکات؟ وەڵامەکە 10 ئەکات. باشە بە قوربان، ئیتر تۆش بەم شێوەیە یاساکان ئەنووسیت و پرسیارەکە حەلەکەیت. کەواتە چەند هەزاری ئەداتێ؟ 10 هەزاری ئەداتێ. ئەگەر ڕۆژی هەر ڕۆژێک 45 هەزاری باتێ، ئەوە 10 سارەی چاکردوتەوە. واتە ئەگەر ڕۆژانە 45 هەزاری داتێ، 10 سارەی چاکردوتەوە. ئەوە هەڵەبژەی لە ئیمتحانەکەیە. باشە بە قوربان، ئەمەش پرسیاری سێم. پرسیارێکمان هەیە، پرسیاری چوارەم. خۆشەویستانی دڵم، ئەمەش بواری نەخشەی ئاوێتەیە. بابزانین بواری نەخشەی ئاوێتە چۆن نەدۆزینەوە. هەمیشە دووەمیان ئەکەینە ناو یەکەمەوە. کەواتە F ەکە ئەکەینە ناو G یەکەوە. ئاوا F ەکە بگرە بیکەرە ناو G یەکەوە. کەواتە نەخشە ئاوێتەکە بوو بەچی؟ عەفوەن، گۆفە. کەواتە گۆف بوو بەچی؟ بوو بە یەک لەسەر، لە شوێنی x ەکە نەخشەی F ەکەدا ئەنێم، x دووجا کەمی چوار. ئێستا خۆشەویستانم، بوارەکەی بوو بە کەرت. ئێمە وتومانە بواری کەرت ئاوا بدۆزەرەوە، کوێ بکە بە سفر؟ ژێرەی کەرتەکە یەکسان کە بە سفر. باشە، کەواتە x توانی دوو کەمی چوار یەکسانەکەم بە سفر و نرخی x ەکەی دۆزمەوە. x توانی دووە کاتە چوار، x یەکسانە بە زائیدەن ناقسەن چوار، زائیدەن ناقسەن دوو، عەفوەن، ڕەگی چوار ئەکاتە دوو، بەڵام بە زائید و ناقس ئاگادار بن. ئێستا شێوازی نووسینی بوار زۆر زۆری هەیە، ئاگادار بن غەڵەت نەکەن. ئەتوانم بە شێوەی ماوە بینووسم، ئەها بەو شێوەیە بنووسم، لە ناقس infinity یەوە بۆ ژمارە بچووکەکە پشتی تێ ئەکەیت. بە ئاگادار بە ها، چونکم ئەو ژمارانە ژێرە ئەکەن بە سفر، ئەبێ کە بە ماوە نووسیت پشتی تێ بکەیت. یەک بگرێت، ئەم جارە هەردوو ژمارەکە ئەنووسم لە ناوەڕاستدا، ها پشتیشان دێکەم، یەک بگرێت. ئەم جارە لە ژمارە موجەبەکەوە بۆ موجەب infinity، واتە لە دووەوە بۆ موجەب infinity. ئەوە بەو شێوەیە ئەنووسرێت. باشە بە قوربان، ئێستا ئێمە ئەم دوانەمان بۆ دەرچووە. کە ویستت بە شێوەی ماوە بینووسیت، ئەبێ ئاوا پشتیان تێ بکەیت. وریابە، ئەبێ تۆ پشت بکەیتە دوو ژمارەکە. ئەگەر پشتی نەکەیتێ، ئەو کاتەی ئەنی لەگەڵ یاتی و ژێرە ناکا بە سفر، چونکم ئەو کاتە ئەڵێی ئاڕ بێجگە لەوانە. ئەوە کە پشتت تێکرد ینی بێجگە لەو دوو ژمارەیە کە ژێرە ئەکەن بە سفر. ئەمە بە ڕێگا، ئەمە شێوازی یەکەمی نووسینی. شێوازی دووەمی ئەتوانی بە شێوەی کۆمەڵە بینووسیت، ئەها ئاوا بەو شێوەیە، R dash بە شێوەی کۆمەڵە نەک ماوە، بێجگە تەنها لەو دوو ژمارەیە. باشە بە قوربان، ئاوا بەو شێوەی کۆمەڵە بینووسیت. ئاوا بینووسیت غەڵەتە بە شێوەی ماوە، وریابە، چونکم ئەو جگە لەو دوو ژمارەیە، چونکم بەس ئەو دوو ژمارەیە ژێراکەن بە سفر. ئەشتوانی بەم شێوەیە بینووسی، بنووسی R ناقس، ئەمەیان بە شێوەی ماوەش بینووسی هیچ کێشەیەکیش نییە و ئاواش بینووسی کێشەیەکی نییە، بێجگە لە، عەفوەن، هەر بە شێوەی کۆمەڵە ببورن، بێجگە لە ناقسەن دوو دوو. باشە بە قوربان، ئەویش بەو شێوەیەنی ئەو دوو ژمارانە ژێرە ئەکەن بە سفر. ئەشتوانی بنووسی x هەموو ئەو x انەی کە یەکسان نین بە زائیدی ناقسەن دوو. ماوە بەو شێ بەو چوارشێوەی ئەنووسرێت، ئاگادار بن. باشە، یان بە شێوەی کۆمەڵە یان بە شێوەی ماوە، بەڵام نابێ پشتی تێ بکەیت، نابێ ڕووی تێ بکەیت. ئیتر بەو شێوەیە. خوای گەورە سەلامەتتان کا و چاوەڕوانی پرسیاری پێنجەم بن. پرسیاری پێنج، من ئەمساڵ دامناوە لە ئیمتحانی وزاری ئەم جۆرە پرسیارانە بێنەوە. وێنەیەکی ڕوونکردنەوەی ئەداتێ، داوا ئەم وێنەیەت لێکات، داوا وێنەی ئەمەت لێکات. وریابە، لێرە بە پاسادان ناکرێت هەتاوەکو حلی نەکەیت. ئەم جۆرە پرسیارانە زۆر زۆر ئاسانن، ئاگاداریان من غەڵەت نەکەن. یەکەم جار دێی چیەکەی؟ سەری ئەو وێنە دیاری ئەکەی کە پێی داویت، کەواتە لە ڕێکی یەک و یەکە. ئنجاکانە وێنەدانەوەکە ئەکەی. وێنەدانەوە چییە مامۆسا سامان؟ وێنەدانەوە لەگەڵ تەوەرەی x و لەگەڵ تەوەرەی y و خاڵی بنەڕەتە. ئەوە تەوەرەی، ئەوە وێنەدانەوە. ئێمە لەگەڵ خاڵی بنەڕەت و ئێمە لەگەڵ تەوەرەی y و خاڵی بنەڕەت و تەوەرەی x هەمانە. باشە بە قوربان، یەعنی چی ئەوە مامۆستا سامان؟ سەیری بە ئنجا ئەگەر سەری خاڵەکەت دیاری کرد، سەیری بەردەمی x ەکە واکاکەی. مادام بەردەمی x ەکە گۆڕاوە، ئەوە وێنەدانەوەیە لەگەڵ تەوەرەی y. ئاگادار بە. باشە، یەعنی نیشانەی x ەکە ئەگۆڕیت، چونکە بەردەمەکەی سالبە. ئەگەر سالب نەبێ نایگۆڕیت. کەواتە مادام سالبە. ئەم یەکەش ئەکەی بە سالب یەک بەڵام پێش y ەکەت موجەبە y ەکەت مەگۆڕە یانی وێنەدانەوەمان نییە لەگەڵ تەوەرەی x. باشە بە قوربان یانی وێن ئەم وێنەیە نایەتە ئێرە وێنەدانەوەمان نییە لەگەڵ تەوەرەی x بەس وێنەدانەوەمان لەگەڵ تەوەرەی y کەواتە دێتە ئێرە وێنەکە. باشە بە قوربان ئێستا ئەمە ئێمە چیمان کرد وێنەدانەوەشمان پێ کرد لەگەڵ تەوەرەی x و y و خاڵی بنەڕەت. جارێکی تر با بیڵێمەوە سەری وێنەکە دێنیت. ئەوە کە سەری وێنەکەت هێنا سەیری بەردەمی x ەکە ئەکەیت گۆڕاوە نیشانەکەی سالبە ئەمەش ئەگۆڕی بە سالب y ەکەت نەگۆڕاوە وەک خۆی. ئینجاکانە دوای ئەوە ڕاکێشانەکان بکە ئازیزانی دڵم ناو کەوانەکە بکە بە سفر و x ەکە بدۆزەرەوە ئەڵێم دوو ناقسی x یەکسانە بە سفر کەواتە x یەکسانە بە دوو کە ئەڵێی x یەکسانە بە دوو یانی ئەو ناقسەنیەکە کۆی دووی ئەکەیت واتە دوویەکە ڕات کێشاوە بۆ لای ڕاست ناقسەنیەک کۆی دووی کە ئەکاتە یەک فاریزە ئنجاکانە ژمارەکەی دەرەوە y ە کەواتە y یەکسانە بە سێ واتە سێیەکە بۆ سەرەوە خۆی یەک یەکە بۆ سەرەوەیە سێیەکەی کە بیبەیتە سەرەوە ئەبێ بە چوار ئێستا ئەو وێنەی کە هەڵی ئەبژێری جەنابت ئەبێ سەرەکەی یەک و چوار بێت ئەمە یەک ئەمەش چوار ئنجا ئەمە کە سەرەکەی یەک و چوار بێت ئایا مامۆستا وێنەکە ڕووی بۆ خوارەوەیە یان ڕووی بۆ سەرەوەیە؟ ئەگەر پێش ئەم f ە سالب بوویایە ئەوە وێنەکە هەڵەگەڕایەوە بەڵام لەبەر ئەوەی موجەبە کەواتە وێنەکە چۆن بوو ڕووی بۆ سەرەوە بوو ئەویش هەر بە هەمان شێوە ڕووی بۆ کوێ ڕووی بۆ سەرەوەیە. باشە بە قوربان ئەم وێنە هەڵەبژێری چاوەڕوانی پرسیاری چەندەم بن ئەوە پێنجەم بوو چاوەڕوانی پرسیاری شەشەم بن. پرسیاری شەشەم و کۆتایی. خۆشەویستان ئێمە هەموو ساڵێک لە ئیمتیحانی وزاریە ئەم جۆرە پرسیارانە دێنەوە. وتوێتی ئەگەر ئەو نەخشەی f ە خاڵی پچڕانی نەبێت. تەبعەن مادام خاڵی پچڕانی نییە کەواتە بەردەوامە لە دوو ژمارەدا لە ناقسەن یەک و سێدا. هەر کاتێک پرسیارێک دوو نەزانراوی تیابوو ئەبێ 100% بە هەر ڕێگایەک بێت تۆ دوو هاوکێشە دروست کەیت. هەست گوێ لەم قسەم بگرە ئەوە زۆر مهم بوو ئەو قسەی کە کردم. هەر پرسیارێک کە وتی خاڵی پچڕانی نەبێت یاخۆد بەردەوام بێت ئەوە ئەگەر دوو نەزانراوی تیابوو ئەبێت تۆ دوو هاوکێشە دروست کەیت. باشە ئێستاکانە جارێک ئەم دوو هاوکێشەیە دروست ئەکەم بۆ ناقسەن یەک جارێکیش بۆ سێ. کەواتە جارێک یەکسانیان ئەکەم ناقسەن یەک دائەنێم جارێکیش یەکسانیان ئەکەم سێ دائەنێم لەبەرئەوەی کە نەخشەکە بەردەوامە لە ناقسەن یەک و سێدا بەردەوامە دوو پەل یەکسان ئەکەم کە ناقسەن یەکی تیا مادام کوێتی بەردەوامە یانی ئامانجی ڕاست و چەپ یەکسانن کەواتە ئەو دوو پەلە یەکسانەکەم کە ناقسەن یەکی تیا کەواتە پەلی دووەم و یەکەم کەواتە ئەڵێم A x کۆ b یەکسانە بە دوو. لە شوێنی ئەو x ە ناقسەن یەک دابنێ ئەبێ بە A کەڕەتی ناقسەن یەک کۆی b یەکسانە بە دوو کەواتە ئەوکاتە ناقسەن A زائیدەن b یەکسانە بە دوو ئەمە هاوکێشەی یەکەم. هاوکێشەی دووەمیش ئەم جارە جارێکی تر دوو پەل یەکسانەکەم کە سێی تیا بێت ئامانجی لای ڕاست بۆ سێ یەکسانە بە ئامانجی لای چەپ لە سێ کەواتە لە پەلی دووەم و سێیەمدا سێی تیایە پەلی دووەم و سێیەم یەکسانەکەم. A x کۆی b یەکسانەکەم بە ناقسەن دوو. جا تۆی خوێنکاری بەڕێز ئەبێ ئیلا ئەو دوو هاوکێشە دروست کەی بە هەر شێوەیەک بێت ئەگەر لە ئیمتحانە بۆت هاتەوە. لە شوێنی ئەم x ە ئەم جارە سێ دائەنێم ئەبێ بە A کەڕەتی سێ زائیدەن b یەکسانە بە ناقسەن دوو ئەوە کەڕەت کە کاتە سێ A زائیدەن b یەکسانە بە ناقسەن دوو ئەمە هاوکێشەی دووەم. ئینجا لێرە جەنابت ئازادی بە چ ڕێگایەک ئەیوبیەکە ئەدۆزیتەوە. حەز ئەکەی ئەو b ە بێنە دەرەوە ئەو ناقسەن A ە بخەرە ئەو دیو لە شوێنی ئەو A ە عەفوەن لێرە بە لە جیاتی دانان بیکە A ەکە بخەرە ئەو دیو ئەبێ بە دوو زائیدەن A بچۆ دوو زائیدەن A ەکە لێرە لە جیاتی b ەکە دابنێ. ئەشتوانی بە ڕێگەی لابردن بیکەیت ڕێگەی لابردن ئاسانترە چونکم لە پۆلەکانی تریشا ئیتیمامی زۆری پێ بداوە. هەردوو هاوکێشەکە بێنە ژێر یەکترەوە باشە بەقوربان ئێستا بە دڵی خۆت یان b ەکان لابەرە یان A ەکان لابەرە من ئەمەوێ b ەکان لابەرم کەواتە دانەیەکیان زەڕبی ناقسەن یەک ئەکەم بۆی ببێ بە ناقس ئەوە ئەبێ بە ناقس ئەوەش ئەبێ بە ناقس ئەوە ئەبێ بە موجەب باشە ئەم دوانە بوون بە دژ کەواتە ئەمە ئینجا کۆ بکەرەوە ئەکاتە ناقسەن چوار A ئەوەش ئەکاتە چوار هەردوولا دابەشی ناقسەن چوار کە کاتە ناقسەن یەک ئەوە A ەکەمان دۆزیەوە ئەو نرخی A ە بە دڵی خۆت یان لە هاوکێشەی دووەم دابنێ یان لە هاوکێشەی یەکەم دابنێ بۆی b ەکەی پێ بدۆزیتەوە ناقس لە شوێنی ئەو A ە ناقسەن یەک دائەنێم زائیدەن b یەکسانە بە دوو ئەوە کاتێ یەک کۆی b یەکسانە بە دوو. کەواتە ئەو یەکە ئەچێتە ئەو بەر دوو کەمی یەک یەکەشمان دۆزیەوە یەکە. ئەزیزی من بزانە داواکاری پرسیارەکە چییە؟ ئەو وتویەتی A زائیدەن B بە توانی دوو بدۆزەرە واتە ئەو دوو ژمارانە کۆ ئەکەمەوە توانی دوویان ئەکەم باشە چونکم ئەو وای وتوە A یەکەمان بریتیە لە ناقسەن یەک ئەنووسم ناقسەن یەک زائیدەن B یەکەمان بریتیە لە یەک هەمووشی بە توانی دوو ئەو دوانە کۆ بکەرەوە کاتە سفر بە توانی دوو کەواتە جەنابت ئەبێ لە وزاریا سفر هەڵبژێریت خوای گەورە سەلامەت کا و ئیشەڵا سەیری ئەو 20 دەقەیە بکە و زۆر ئیسفادەی لێکەیت.